ئامانجی ئێمە شەرمەزارکردنی ئەو بردومانانەیە کە لەلایەن ڕژێمی تورکیای فاشیستەوە بەرامبەر بە ناوچەکانی قەندیل دەکرێت و بەرامبەر بە گریلاکانمان ئەنجام دەدرێت. دیارە لەم بردومانانەدا چەندین هاوڵاتی سڤیل، چەندین ماڵ، چەندین کە زیانی گیانی و مادی لێکەوتوتەوە. بۆیە ئێمە لە گەرمیانەوە لە باشووروپیان هەڵێن ئیتر بەسە، ئیتر چیتر ئێمە ئەمە قبول ناکەین، بۆیە بە بچووک بە گەورە هەر هەمووی ئامادەیە چەکەڵ گرێت و ببێتە گریلا. هەر دارووبەردێکی ئەم کوردستانە لیانە بێتە گریلا و بەشداری خەڵکی کەلار زۆر باشە. دیارە گەرمیان تایبەتمەندی خۆی هەیە، هەمیشە لە شۆڕشا پێشنگ بووە، هەمیشە لە ناڕەزایەتیەکانە پێشنگ بووە. ئێمە بە ڕژێمی تورکیا ئەوە دەڵێن چیتر گەلی کورد ئەو لەوەیان نەما کە ئێمە چەندین جار پرۆسی ئاشتیمان پێشخستووە، چەندین جار سەرۆگاپۆ پرۆژەی ئاشتی پێشخستووە، بەڵام ئەوەتانێت تورکیا هیچ پابەند نەبوو بۆ پرۆژانەوە. بۆیە ئێمە کاردانەوەی خراپمانە بێت بەرامبەریان ئەگەر بردوومانانە بەردەوام بێت.